باشە دینا دەم خۆش زۆر بە جوانی گۆرانیەکەت پێشکەش زۆر کرد سپاس دەرباز. تا لیژنە ئەنجامەکان کۆ دەکەنەوە دەمەوێت بچمە لای بەڵێ. بەشداربووان هەریەکە لە کاک یاسر کاک گاری کاک گەلەند کاک گاکۆ کاک کەیوان.